بناوی خوای گەورە و میرەبان خۆشەویستان لە هەر جێگەیەکن بینەری عامیارێن یاری نێوان دەربەنی خان و سۆران سڵاوتان لێبێ لە خولی نایابی کوردستان دوای ئەوەی چەند هەفتەیە خولەکە بەهۆی ئەوەی کە لە یاری نێوان سۆران و هەولێردا گرژی و ئاڵۆزی دروست بوو بۆ ماوەیەک خولەکە ڕاگیرا بەڵام جارێکی تر خولی نایابی کوردستان ئەمڕۆ لەگەڕی دێندا دەست پێ دەکاتەوە لە یاریگای شەید مەحموود ئیمام عەزە ئەمڕۆ یانەی دەربەندی خان میوانداری یانەی سۆرانی کردو ئەمڕۆ دەربەندی خان میوانداری یەکەمی ڕیزبەندی خولی نایابی کوردستانی کردووە بە هیوای یاریکی پرتام و چێش بە هیوای یاریکی دوور بێت لە هەر گژی و ئاڵۆزیەک بە هیوای سەلامەتی بۆ یاریزانی یانەی سۆران یاری نێوان دەربەندی خان و سۆران ناوبژیوانی ناوەڕاست هێمن مەحموود یای دەدەری یەکەم کارزان فەیسەڵ یای دەدەری دووەم ئەمیر غازی ناوبژیوانی چوارەم هونەر ڕەحیم سەرپەرشتیار یاری کوردستان زاهیر هەڵسەنگێنەری ناوبژیوان ڕەفیق ئیسماعیل ئەمڕۆ لە یاریگای شەید مەحموود ئیمام عەزە هەڵدەدەین بە جوانترین
بباشترین ئێوە بێبەش نەکەین لە بینینی یارەکان یارەکە بەردەوامە ئەمڕۆ لە گەڕی دێمی خولی نایابی کوردستان جارێکی تر لە نێو لا کێشە جوانە کەی شەید مەحموودی یاریگای شەید مەحموودی مامە عەزەدا یانەی دەربەندی خان میوانداری یانەی سۆرانی کردووە یەکاتەی سەرەکی یانەی دەربەندی خان لە گۆڵ پارێزەوە هەژار ئەحمەد بەرگری ئارام قادر عەبدولعەزیز مەحموود هەردی مەحموود کۆڕەنگ مەحموود ئیرهان عەدنان ڕەحیم شوانە کەمال محەممەد ئیبراهیم هێمن ڕزگار مستەفا پێکاتەی سەرەکی یانەی دەربەندی خانن وەک پێکاتەی سەرەکی سۆران ئەمڕۆ بەرامبەر یانەی دەربەندی خان دەینانی ئەرشێک دابچوێت پێکاتەی سەرەکی سۆران لێدانێت بۆ دەرەوەی یاریگا گەیلان سادق گۆڵپارێزی سۆران پێکاتەی سۆران گەیلان سادق هۆشەنگ سەعید محەممەد سادق سەیف حەمۆ ئاراز ئەنۆر عومەر عەبدولڕەحمان گۆڤان ئەسعەد عەبدولڕەحمان هۆشمان تەها پێکاتەی سەرەکی سۆران هێرشێک ئەمڕۆ دەربەنی خان بە هەوڵ دەدات سێخاڵی یاریەکە بەدەست بێنێت دەربەنی خان تا ئێستا نەیتوانیوە سێخاڵی یاریەکە لە یاریگای خۆیدا بەدەست بێنێت بەڵام ڕاهێنەری دەربەنی خان ڕایگەیاندووە بەڵێنی داوەکە ئەو پڕی توانە و هەوڵ دەدەن ئەمڕۆ بەرامبەر یەکەمی ڕیزبەندی ئەویش سۆرانە سەرکەوتن تۆمارکە ئاخۆ دەتوانی ئاخودنا ئەو کاتانەی لە پێشمانە وەڵامی ئەم پرسیارەمان دەداتەوە ئاخۆ دەربەنی خان ئەمڕۆ دەبێتە شێری یاریگای خۆی یاخودنا یاری نێوان سۆران و دەربەندی خان دوای ئەوەی چەند هەفتەی خولی نایابی کوردستان ڕاگیرە جارێکی تر چێش لە خولی نایابی کوردستان لە یاریگای شێید مەحموودی مامە عەزەوە دەبەخشێتەوە خولی نایابی کوردستان و خولەکە ڕازاوەتی دەگرێت بەهۆی ئەو هاندەرە جوانەی خولی نایابی کوردستان ئەوانیش هاندەرانی دەربەندی خان و هاندەرێکی زۆریش لە سۆرانەوە هاتوونە نێو یاریگای دەربەندی خان و میوانێکی زۆریش لە نێو یاریگای شەید مەحموودی مامە عەزەدان و هاندەرانی سۆران وەک لە دیمەنەکانا دەردەکەوێت ئەوانەی لەسەر پێشەکانیەوە بەرەون هەندێک هاندەرن لە سۆرانەوە گەشتیان لەگەڵ ستافی یاریزانانەکان و یانەکان داکردو بۆ ئەوەی ئەوانیش بێبەش نەبن لە بینینی یارەکەیان بە هیوای ئەوەی یاریکی پرتام و چێش هێرشێک دەبشرێت گۆڵ پارێز گەیلان تۆپەکە کۆنترۆڵ دەکات خۆشەویستان دەتوانین لای خۆتانەوە ڤیدۆکە شێرکەن بۆ ئەوەی زۆرترین بینەریە بێت و هەوڵ دەدەین سات بە ساتی دیمەنەکان سات بە ساتی ئەو هێرشانی بۆ سەر گۆڵێکتری بە شێوازێکی جوان بێبەشتانەکەین مستەفا شوانە کەمال دابچرێت ئارام قادر هەڵدانی لە هەڵدانیدا
خوشویستان لە هەر جێگەیەکن بینەری ئەم لایڤان دەتوانن لای خۆتانەوە ناوی ئەو جێگە و لای خۆشتانەوە شێرکن بۆ ئەوەی زۆرترین بینەر چاوی لەسەر یانەی دایک بێت. هەڵدانی گۆڵ دابچرێت دابچرێت هەڵدانی لا بۆ بەرژەوەی دەربەنی خان کۆڕەنگ کۆڕەنگ ئاخۆ ئەمڕۆ یانەی دەربەنی خان دڵی هاندەرانی بۆ یەکەم جار لە وەرزی ساڵی نوێدا لە یەکەم یاریدا لە ساڵی نوێدا فاوڵێک بۆ بەرژەوەندی سۆران. ئەم ساڵ 2020 وە یەکەم یاریدا دەتوانێت مێژوویەکی کە بنووسێتەوە کە چەند یاریەک بوو نەیتوانیوە لە یاریگای خۆیدا سەرکەوتن تۆمار بکە و خولی نایابی کوردستان بەبەشداری بەبەشداری 13 یانە بە ڕێوە دەچێت. ئێستاش گەڕی دێمی خولی نایابی کوردستانە کە ئەمڕۆ لە یاریگای شەید مەحموود ئیمام عەزای یانەی سۆران بووەتە میوانی یانەی دەربەندی خان. سۆران هەڵدانێک بۆ دەرەوە یاریگا یانەی سۆران کە یەکەمی ڕیزبەندەکەیە لە نۆ یاریدا چوار بردنەوەی هەبووە، سێ یەکسان بوون، دوو دۆڕانیە بووە و 15 خاڵی هەیە. یانەی دەربەندی خانیش لە ڕیزبەندی هەشتەمی خونی نایابی کوردستانە کە لە هەشت یاریدا دوو بردنەوەی هەبووە، پێنج یەکسان بوونی هەبووە، یەک دۆڕانیشی هەبووە، خاوەنی 11 خاڵە. خولی نایابی کوردستان ئەمساڵ کێبرکەکان لە یەکەوە نزیکن و ئەو یانانەی کە بۆ لەگەڕی نۆیەم خاوەنی 15 خاڵنەوە شیانەکانی سۆران و پێشمەرگەی هەولێر و سیروانی نوێ و برایەتی 14 خاڵ و هەولێر 12 خاڵ، دهۆک 11 خاڵ، زاخۆ 11 خاڵ، دەربەنی خان 11 خاڵ، نەورۆز 10 خاڵ، هەندرێن 8 خاڵ، زێرەوانی 7 خاڵ، شێروانە 5 خاڵ، پێشمەرگەی سلێمانیش لە کۆتایی ڕیزبەندەکەوێ کە تەنها خاوەنی 3 خاڵە و یەکیانە لە خولی نایابی کوردستان ئەمساڵ دادەبەزێ بۆ خولی پلەیەکی کوردستان. ئاخۆ چیانێکە تا ئێستا کێبرکەکان وەک ئاماژەشمان بێدا کێبرکەکان زۆر لە یەکتریەوە نزیکن و پێشبرکەکان لە یەکەوە زۆر نزیکن، خاڵەکان لە یەکەوە نزیکن، بۆیە چێژی یاریەکان ئەمڕۆ بزانن چی یانەیەک دەبێتە شێری یاریگا و سێ خاڵەکە بەدەزێنێت و چی یانەیەک شناتوانێت سەرکەوتن تۆمارکە. هەڵدانێک کە زارحمەت کۆنترۆڵی دەکات. ئەمساڵ خولی نایابی کوردستان لە خولی نایابی کوردستان خولی نایابی کوردستان خۆشەویستانمان لە هەر جێگەیەکن. سڵاو بۆ ئێوەی خۆشەوی، سڵاو لە ئێوەی ئازیز بە هیوای ئەوەی بتوانین ئێمە چێژێک لە وەک ئەوەی لە دوورەوەن بینەر ئەمیارن چێژێک بە یارەکە بەخشین چێ دڵی ئێوە خۆشکەین و سەرکەوتنی یانەکەمان ئەمڕۆ ببینین لە ساڵی نوێدا سێ خاڵی یارەکە بکەن بە دیاری بۆ ئێوەی خۆشەویست کە لە دەرەوە و ناوەی کورسان چاوتان لە سەر یانەکەدان بە هیوای سەلامەتی بۆ یاریزانی یانەی سۆران بە هیوای ئەوەی یارێکی دوو لە هەر گژ و ئاڵۆزێک وەک بینیمان هەفتەکانی پێشوو بەهۆی ئەوەی کە هەڵەیەکی نابشیوانەوە لە یاری نێوان سۆران و هەولێردا گرژی و ئاڵۆزی دروست بوو کە ئەو بوو یانەی هەولێر لە خولەکانی 55 یارەکەی جێهێشت و ئەوە بوو کە چەند هەفتەیەک بەهۆی ئەوەوە خولی نایابی کوردستان ڕاگیرا بە هیوای ئەوەی خولی کوردستان جواندر بگرێ هەڵدرێت. ئەو کەم کوردانش هەیە هەڵدەن بە هەمووانە جواندری کەن. ئێمەش بێبەش نەبین لە جوانەکان، ئێمەش بەردەوام بین لە خۆشی ئەوەی کە ئەم خەڵکە ئەم هاندەرە خۆشەویستە کوردستان ببینە پێشەوە و لەم دۆخە ئاڵۆزە ئێستا دوور کەوینەوە کە چەند لە ناکێشەکان یاریگادا هەڵدەین خۆشی و شادی و هەموو ناخۆشەکانی ژیان دوور کەوینەوە بۆ چەند ساتێک دڵەکانمان ئارام کەینەوە و تێکەڵی یاریگای کەین. هێرشێک مستەفا دەبچرێت شوانە کەمال کۆڕەنگ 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 نا
وەک ئاماژەمان پێدا هاندەریشی هەندری سۆران ئەمڕۆ بۆ یەکەم جار لە خولی نایابی کوردستاندا هاندران بێنە نێوارگای دەربەندی خانەوان شاندرانی سۆرانەکە بەرامبەر وەک دەبینرێت هەندرانی سۆرانیش لە ناو یاریگادا دەبینرێن بۆ پاڵپشتیانەکەیان هاتوون وە یانەی دەربەندی خان ئەو یانەیە کە میوانداری هەر یانەیەکی کردبێت بە ڕێز و خۆشەویستیەوە بەڕێکراوە ئامیاریگا لە خولی نایابی کوردستانیشدا هەر لە میاریگا و ئامیانەیە و ئەم هاندەرە بوون بە باشترین هاندەری خولی پلەیەکی کوردستان ئەوەیش بەهۆی ئەو نمونەی و جوانی کە لە کوردستانە پێشکەشیان کردن و بوون نەجێی باسی هەموو تەواوی سۆشیال میدیا و میدیاکان ئەوە بوو کە بە شاهدی هەمووان ئەوانەی لە وەرزش تێکەڵن ئەو ڕاستیان دووپات کردێتەوە هێرشێ کۆڕەنگ کۆڕەنگ و تۆپی پێش بە گۆڵەوە خۆشە وە تۆپی پێش بە گۆڵەوە چێژەکان هەندران بێدەنگن ئەیانەوێ ئەم جارە سەرکەوتنیانەوێ ئاخۆ دەتوانی یاخود نا بەس دەکرێت بەس دەکرێت هێرشێک بۆ بەژێ دەربەنی خان دەرەوەی یاریگا لێدانی گۆشە لێدانی گۆشە بۆ بەرژەوەنی دەربەندی خان شوانە کەمان گۆڕەنگ ئارام قادر هەمووان لە هەوڵی ئەوەدان گۆڵی یەکەم تۆمارکەن و بەسەر کۆنتترۆڵی یاریگاکەن و بەسەر یانەی سۆراندا سەرکەوتن تۆمارکەن ئاخۆ دەسوانن یاخود نا بچرا فاول فاول بۆ بەرژەوەنی دەربەندی خان فاول بۆ بەرژەوەنی دەربەندی خان ببورن خۆشەویستان هەڵ دەدەین ببورن لە کەم کوردەکانمان ئامانجی ئێمە بەسڕاگرتنی ناوی شاری دەربەندی خان و جوانکردنی ئەم شارەیە وەک ساڵانی پێشویش بەندە هەوڵی جوانکردنی ئەم شارەی داوە و ئەمیانەی داوە بە هیوای ئەوەی بە هەمووانەوە جوانتری کەن بە هەمووانەوە ڕاساوەتری کەن ئەژار ئەحمەد تۆپەکە کۆنترۆڵ دەکات بە هیوای ئەوەی ئێمەش بۆ پەڕیتواناوە هەڵ دەدەین بێبەشتان نەکەین لە بینی نیارەکان ئەوەی بە ئێمە بکرێت بۆ جوانکردنی ئەم شارە و بە هەمووانەوە بەسەر ژەمتوین توێشەکانەوە ناوی ئەم شارە بە هەمیشە بە بەرز ڕابگرین هەمیشە هەوڵی جوانکردنی بدەین هەمووان بەیەکەوە جوانین هەموو ڕەنگەکان لێرەدا کۆبوونەتەوە و ئامانجێکیانەی ئەوەی سەرکەوتنی یانەکەیان و ڕازداوەکردنی ناوی شارەکانەوەی شاری شاران دەربەندی خانە هەمووانی یەک ئامانجانەیە ئەویش بەرزڕاکردنی ناوی یانەکەیانە خۆشەویستان لە چی جێگەیەکشەوە بینەری ئەم لایڤەن دەتوانن لە کۆمنتەوە دایبنێن و ئێمە کۆمنتاری تەنها یانەی دەربەندی خانی و ئێمە ئەوەی پێمانەگرێت تەنها وەکو تومانە جوانکردنی هاندرانی دەربەندی خانە بۆی ئێوەش بێبەش نەبن بەدەنگ و ڕەنگەوە یارەکانتان بۆ دەگوازینەوە هاندرانی دەربەندی خانیش وەک هەرا دەکەن هەندران دەربەندی خان ڕاستیەکەی لە یانەکەیان زیزن بەهۆی ئەوەی ناتوانن لە یاریگای خۆیدا سەکەوتن تۆمارکە ئەمڕۆ یانەوێ سەکەوتن تۆمارکە بەرامبەر بەهێزترین یانە وەک ئەوەی خاوەن زۆرتنی خاڵەوی سۆران ئەمڕۆ لە یاریگای شەید مەحموودا ئەو یاریاگرینەی ئەمڕۆ ئاخۆ کێ دەبێتە پاڵەوان کێ سەرکەوتن تۆمارەکە سۆران یان دەربەندی خان کاتەکان لە پێشمانە پێمان دەڵێن ئەو کاتانەی لە پێشمانە پێمان دەڵێن دەستا هیچ گۆڵی تۆمار نەکراوە لێدانی فاول بۆ بەژەوەنی دەربەندی خان لێدانی فاول لێدانی فاول بۆ بەرژەوەنی دەربەندی خان خولەکی چواردە یارەکە تا ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە
ببورن خوشویستان و که دبینن یارکه برداما خوله کی چوارده یارکه تا استا ایز گولک تومار نکراوه لنیوان یعنی در مدیخانو سوراندا و توپی پیش با گول کردنوه خوشا چش یاری با گولوه یا به ایوای اوی یاری کی پرتامو چشو به ایوای سرکوتنی یعنی دایی کانی در بنیخان سیخال یارکه با اوی او هان در خوشویسته در بنیخان جاره گیدر او دیمه نجوانانه نمایش کنه جاره گیدر گروتین بدن به یارگه کن جاره گیدر خولی نایبی کردوسان وک سالانی پیشو گروتینی خولکه جوانتر کنه من وک یارکانی پیشود هاوار ملا محمد و هل گرد ملا محمد که او دو یارزان عراق بجاری چندین خولی آسیا و اوروپا شان کردوها سرسام بود ما اندران در بنیخان وک اما جای بده من نزیگو گفتو گو من نگلا کردن براستی دیمه جوانه ایساش لیدانه که گوشه با پرشونده بریخان آخو هندران دلین گوله یا خود نه برزکره دا بچرید آرام قادر لشه توسر توپکا آرام قادر آرام آرام قادر اوه دا بچرید وقت دبینین یعنی سوران هرشی هلگراوه دکادو برگریان لحیلی برگریان کنترول کردوه و توالی از زنان هر دو لحولی اودن که سیخالی یارکو گولی یکم بکنو و میجوی که ریکورد کنو تو مارکن لسالی نیو لجا گری دیمی خودی نایدی کرسان بزکیت لیدان ایک دروی یارگا بیوای سلامتی بو یاریزانی هر دولا کپکان یعنی بیوای سلامتی بو هر دو یاریزانی یعنی سوران و دربانی خانیش خوشویستان چی جگه که بینری ام لایون دتوانن لای خودتان رو نکومند اما جای ببدن زنین چی جگه که بینری آرکن چی جگه که خمیانه که تانه ببورن لاوی که زود جار دیمانکانیش تکلا بیوش باوی خواهی هیلی انترنت هوا که اوش باوی که شوهوا و زود جاریش هیلکانی انترنت خواهد بیتا هوا بلام ایما و کتومانا بر شوازی دنگ گور رنگ هول دادین بشین شوا ببشتانه که این لبینی نیارکان آوانیش وقت لبینی کان ادر کردن اندرانی سوران هندی کننی و هندرای در منی خانه هانی آنکه اندن وقت دبیسه دلن سوران و لام لعش و اندرای در منی خان هانی آنکه اندن آوانیش بدروش می در منی خان خوشویستان نتوان خودتان و شیری کن بوی زور بینر داوی کردوا به شوازه کی راست و خو با اوی گولکان ببشن به ندیمنی ساد به ساد به شوازه کی دنگ و رنگ لخو تنو شریکن بوی زور هندر ایسا ببش و بدوی بینینی یارکه و بدوی او داویلن که لکوه و بینرین که باشده توان رگی کنالی در بندی خان و هر دو پیجی سر کی کنالی در بندی خان و دی ایش دی اونلاین و به شوازه کی راست و خو بینری یارکه بن اشار احمد کنترلی توپک دکار تو
خوشویست من با هاوریان و خوشویستان من لأوروپا و پشگیری تا من دکن ایمش با پریتوانه و وقت بلین من بداون امان جه من جوان کردنی هم شهره و دل خوش کردنی گنجان و تواوی چین و توشکان با اوی بیه بش نبنو دوریان که نوا کلو نخوشیانی که استا تیدن لو آرزانی که استا تیدن لو جنگانی برای که انگرتوین دور دکمی نوا خوشویستان من عزیزان من ایمش به ایو جوان ایما با اویا بیبشتا نکه این لبینینی یارکا برداما لای خودتان و شریکن با هندران نکی زور ایستا لسرکارن یعنی لدروی کردوستانن بینری یارکن با ایوای اوی هندرانی دربندی خانیش امروز خالی یارکن دوید دلیان خوش بید سرکوتنیان کن لسال اینوی 2020 بکن با یکم سرکوتنو یکم زنگی آگه دا کرنو بایان کنی دل که دین نیو امیاری کن وک اماشا من بدا زیادتر یعنی سوران هرشی حلگراوه دکات و برگری دکات بو اوی گولکی بخوانی ببیلتو بلام دیانی در بنی خان هرشی بردامی بو سر گولی یرشک دبشرید امروش وقت یارکانی پیشو هندر اکی زور لنیو یاری گادن هندران اکی زور لنیو یاری گادن دبیندین فاولک با برجواندی سوران فاولک با برجواندی سوران در نزیک هیلی بایوه سلامتی با ازانی سوران ناب جیوان رنوی کورنگ محمد دکات بای اوی لیدانید بای عریزانی سوران ناب جوانی ناوراس یمن محمود چاورانی فی کی ناب جوان دکین لدانی کی فاول بو برجواندی سوران لدانی فاول او دروی یاریگا خوشویستان بردوامی لگواستوی یاری نیوان در بنی خان و زوران لخولکی 24 یارکه دای بیوای اوی که یعنی در بنی خان سیخالی یارکه امرو بدست بینه با اوی اوهاندری کچاروانی سرکوت نیانکنن دلیان خوش ببید چی یعنی که اندتوان امرو سیخالی یارکه بدست بینین بای هر دولا به اکسانی و به خالق در گره نوا یه حرکه بردوامه کورنگ فاول با برجواندی در بندی خان کورنگ فاول یک با برجواندی در بندی خان اخو گول در کریت یا خود نه لخوله کی بسو پینچی حرکه در کورنگ هندران چاروانن هندران دلین گولا سوران و گلپریز سرهنگ گلپریز اخود توانید کنترولیم توپ بکر یا خود نه فاولیک کورنگ
کورنگ کورنگ کورنگو لیدانی گوشا با برجوانی دربندی خان لیدانی گوشا با برجوانی دربندی خان لیدانی گوشا با برجوانی دربندی خان او دروی یاریگا دروی یاریگا خوشیستان لچی جگه که بینر یارکن با اوی هموان بزنن که چون خمی آنکه دن چون چاوی آن لسر آنکه لچی جگه کن لچی گون به شهر به قضا به ناحی بید و لأوروپا و هندرانی که هوریان و خوشیستان من وقت بلین من بدابون ببشه نکین لخمی آنکه اندن لأوی دیمنی یارکه بن بینر یارکه بن و کوتمان آماده پیدا نزوزو لای خوشان و شریکان با اوی هندری کی زور پیار دکاد و زور چارت پیم اندالن بوی آرکانی در وش نگنیم و بوی تیشونی زور و نتوانیم بوی اشکارو سر قلم با کاری روزانه خومن و بچه ویژانی خومن نتوانیم گش کن لگلی آنکه داو بالام بالن من داو لناو یاریگای خومن دا به بس تنها کن بشه و زیدن گرایم بردم بین لدانی کی فاول بو بچه ویندر بنی خان لای خوتن و شریکان بینری یارکه بن خوشیستان دان آوریان تان لناو وای هیلی سزاي سورانه وا یان درانو یار زنان در بني خان گول یی سرکوت نی انده بیت هان دران سورانیش لناو یاری گای شهید محمود امام عزا و گش یان گدو لقل یعنی سوران و کان دران در بني خان وک پیشه میشن رئیس کی زوران نه دگیرا و لناو وای هان دران وک امارجه دکنو هانی یعنی کان دنو چاپلار بو یار زنان نه دن امش توبی به موزوانه بو خوش است و جوان اما هموان هاو دنگو هاو زمانی کنو هموان کردین و خوش استان گیزورش لسوران و چاویان لسر املای ویا لیرو بس کده هزار احمد کنترول دکات بینری یارکان لیره و اصلاو بو خوشیستانش من لسوران و به هیوای اوی که ایتر ایمیش همان بیک و دست ناو دست هولی جوان تر کردنی خولی نایبی کردستان بدین و آماجش من بده هندره که زور امرو میوانه که زور لناو یارگای شیخ محمود امام عزده و به هوی اوی یارکا زور جار بسانی کمیده دکوی ناتوانین پخشکن اوانی هندران در بنی خاش هم با گوزنو که لدوهای کامیرکاننو به های او ستونو زوجا دیمنکان درناکو و هندران اکی زور بسه جم چینو توشکانو و یعنی در بنی خان تاکه یعنیش جماره اکی زور لیارکان دا عفرتی دیدا آماده ده بید و اواتا ایسایش زورک لخوشکانش لنیو یاریگا دانو و مندال و سر جمچینی دوشکان دانشتون و چاوروانی گولی سکوتنیانکه اندکن بیوای سلامتی بو یاریزانانی هر دولا که بهوی پیکانه و بیوای سلامتی بو هر دو یاریزانی یعنی سوران و یعنی در بندی خان وک آماشه پیدا دینو پیکاتی سرکی امرو هر دو یانه یعنی دربندی خان و یعنی سوران لگول پاریزی پیکاتی سرکی دربندی خان لگول پاریز و هجار احمد و بردم آرام قادر عبدالعزیز و هر دی محمد کورنگ محمد اورهان نجات عدنان رحیم شوان کمال محمد ابراهیم هیمن رزگار مصطفى غانم و پیکاتی سرکی یارزنانی سوران ناوی یارزنانیان لگول پارز و گول پارزی سوران گیلان صادق و بردم هوشمنگ سعید و محمد صادق صیف حمو عراس انور عمر عبدالرحمن گوفان گوفان اسعد عبدالرحمن هوشمن تها سیاکو مصطفى وکا ماجش من بده یعنی سوران که
یەکەم لە یەکەمی ڕزبەندا بە خاوەنی 15 خاڵ لە ڕزبەندی یەکەمی خولی نایبی کوردستانەوە یانەی دەربەنی خانیش کە لە ڕزبەندی هەشتەمی خولەکەدایە بە خاوەنی 11 خاڵە ئەمڕۆ ئەو لێدانێک کۆنترۆڵ دەکرێت وەک وتمانیانەی سۆران لە نوێ یاریدا کە تا ئێستا وەک ئەمڕۆ ئاماژەمە بدا یانەی سۆران لە گەڕی دێنی خولی نایبی کوردستاندا لە یاری نێوان دەربەنی خان و سۆراندا لێدانێت هێرشێک بەڵام دەبچرێت هەڵدانی لا بۆ بەژەوەی دەربەنی خان هەڵدانی لا بۆ بەژەوەی دەربەنی خان گۆڕانگ تا ئێستا هیچ گۆڕانکارێک لە نێو هیچ یارییەکەیاندا نەکراوە بەڵام وەک دەبینێ یارەکە گەرم و گوڕی ئێستا پێوە دیارە هێرش بۆ سەر گۆڵی هەردوولا بەردەوامە وەک گوتمان و جوانی و خۆشی تۆپی بێ بە گۆڵەوەیەوە خۆشی و ئەنگەڕانیش بە تۆپەوە هەندەڕانی دەربەنی خان ئەگەر گوێتان لێوێ بە دەنگی جیبە زاوار دەکەن دەربەن و هەندەرانی سۆرانیش بەرامبەر ئێمە وەستاون لە سۆرانەوە هانی یانەکان دەدەن بۆیە جوانی لە میاریگادا ئەوەیە کە هەردوو لە بە شێوازێکی جوان بە شێوازێکی بەردەوام لە هانی یانەکەیان دەدەن شوانە کەمال دانی فاول بۆ بەژێن دەربەنی خان بەس دەکرێت نا دەبچرێت کۆڕانگ گۆڵپارێز کۆنترۆڵی دەکات گۆڵپارێز سۆران سەرهەنگ کۆنترۆڵی دەکات وەکوتمان هەردوو لا هێرشەکانیان بۆ سەر گۆڵی یەکتری بەردەوامە هێرشێک بۆ بەژۆنی سۆران هێرشێک بۆ بەژۆنی سۆران باس دەکرێت دەبچرێت بەڵێ لێدانی گۆشە نابشیوان لێدانی گۆشە بۆ بەژۆنی سۆران لێدانی گۆشە بۆ بەژۆنی سۆران لە خولەکی 33 یارەکەدان لێدانێکی کۆرناڵ بۆ سۆران هەندەرانی سۆرانیش هانی یانەکان دەدەن نابشیوان چاوەڕوانی فیکەی نابشیوان دەکەن لە خولەکی 33 یارەکەدا لێدانی گۆشە بۆ سۆران لێدانی گۆشە بەس دەکرێت بۆ دەرەوە یاریدا سڵاو لە خۆشەویستانیشمان سڵاو لە هەمووان هاودەنگیەکین ئێمە بەردەوامین لە گواستنەوەی یارەکە بە هیوایەوەی ئێوەیش بێبەش نەبن ناخۆتانەوە شەریکەن بەوەی زۆرترین دۆست و هاوڕەتان بینەری یارەکە بێ کە ئێستا بە دوای بینەری یارەکەدان بۆ ئەوەی بینەری ئەم یارەیە بن یاری ئاگرینی نێوان سۆران یەکەمی ڕیزبەندی و یانەی دەربەندی خان لە نێو یاریگا پڕ حەماسەتەکەی دەربەندی خان شوانە کەمال دەرەوەی یاریگا
دروي ياريغا هالداني الى هالداني ابو برشا وين درباني خان تا استا غروتشيني ياريكا هاندران شاوراني كولن شاوراني سيخالي ياريكا كاميا نادى توان سيخالي ياريكا بدل بينتو امرو بيد الشيري ياريغا هاندران يا دولات شاوروانن شاوروانن سرهان غول باريزي سوران كونترولي توبكا دكات فاول بو برجاندي سوران فاول بو برجاندي سوران ارشيك ارشيك كوران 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 هم نا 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 لداني جول ولكي سي وحوتي يعني كي تاع سايج كولك تومار نكراوا لياري نيوان سوران ودربندي خان لداني فاول بو برجوين دربندي خان لداني فاول بو برجوين دربندي خان يارك بردوما آرام آرام قادر ناو بجوان دلي ياريكا ناو بجوان دلي ياريكا فاول بو برجواندي سوران ياريكا تاسا شن دقيقة خاوي بياريكا ودو بنيت هاندران بيدنجن شاوراني جولن أجار أحمد جول باريزي درمندي خان لخولكي لخولكي سينو ياركا سينو ياركا داين تا استاج جولك تومار نكراوا و هاندراني هدولات استاب يدنجن شاوراني اول كا يعني كان يعني جول يعني بوتوبر كا يعني دايك تا استاني تواني يعني درمندي خان تواني لنی و عریقای خود امسال لخولی نایبی کستان لورزی 2019 و 2020 هیچ سرکوت نیک تو مرک همش پیچوانی سالی رابردو بو که تنها لکوی و عرانی دنی و عریقای خوی انجامی دا یکی عری شکستی هنه بو بلام امسال یعنی در بنی خان لنی و عریقای خوی دا برانبر یعنی زخو بو دوران چی بو و اوکان انتریش یکسان بو و امرو شاوروانی اوین لنیو یاریگای خوی دا سرکوتن تو مرکاتو لا سالی نوی دا بیکا با دیاری بو هندرانی و جاری کتر یاریگا که جوانتر و رازا و ترکنو چش با ورشی کردستان بخشن بیوه سلامتی بو یاری زنانی دربندی خان کورنگو زنی کتر که نکوی پکانی بیوه سلامتی
خوشویستان دەتوان لای خۆشتانەوە شێریکەن بۆ ئەوەی بینەرەکان ئەوانەی کە چاویان لەسەرەوە چی لە سۆران چی لە دەربەنیخان کە ئاشقێمیانی و یاریزانان و هەندرانی کە کە حەز لە بینینی ئەمیارەکە ناخۆتان شکم بۆی وێبەشنەوێن لە بینینی یارەکە بە هیوای ئەوەی یارێکی پرتام و چێش ببینین لە جێمی دووەمدا جێمی ڕێنەرا ئەو جێمی کە گۆڕانکارەکان تێیدا ڕوو دەدات بە هیوای ئەوەی کە لە جێمی دووەمدا یارەکە پرتام و پرچێشت بێ و ئێمەش بەردەوام دەبین لە گواستنەوەی یارەکە بۆ ئێوەی خۆشەویست بە ئەگەر هیچ هەڵەیەک تەکنیکی ڕوو نەدات یارەکە بەردەوامە تا ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە لە گەڕی دێمی خولی نایابی کوردستان وەیانەی سۆران کە ڕیزبەندی یەکەمی خولی نایابە وەیانەی دەربەنیخان لە ڕیزبەندی هەشتەمدایە کە یانەی سۆران خاوەنی 15 خاڵە یەکەمی ڕیزبەندی خولی نایاب میوانی یانەی دەربەندیخانە ئەو یانەی کە چەندین هەزار هاندەری لە یارەکانە ئامادە دەبن هێرشێک بۆ بەرژەوەندی سۆران هێرشێک هێرشێک باز دەکرێت باز دەکرێت باز دەکرێت نا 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 عەرشان ئەحمەد دەی بچڵێنێتی و بۆ ناوەڕاستی یاریگا گەیلان گۆڵ پارێزی سۆران ئارام قادر هەڵدانی لا بۆ بەرژەوەندی سۆران هەڵدانی لا بۆ بەرژەوەندی سۆران لای خۆتانەوە دەتوانن شێری بکەن و تاکیە و هاوڕێ دۆستە و خۆشەویستاندانی کەن کە بۆ بینەنی ئەم یاریە چاوەڕوانن و لە چی جێگەی گۆبینن دەتوانن لە ڕێگەی ئەم پەیجەوە هەموو یاریەکان لە ناو یاریگای خۆماندا دەگوازینەوە بۆ هاندەرە خۆشەویستانەمان بۆ ئەو ئازیزانەمان بۆ ئەوەی جوانتری کن فاوڵێکیش بۆ بەرژەوەندی سۆران ئەم خولەکی چلودی یارەکەیە لێدانی فاوڵ بۆ بەرژەوەندی سۆران بە هیوای ئەوەی ئەمڕۆ یانەی دەربەندیخانیش بتوانێت سێخاڵی یارەکە بەدەست بێنێت ئێمە وەکو تومانە هەوڵ جوانکردنی ئەم یاری گاو ئەم یانەی و ئەم شارە دەدن و بۆ ئەوەی ناو ناوبانگی ئەم شارە جوانترکەین لێدانی فاوڵ باز دەکرێت باز دەکرێت باز دەکرێت کۆنترۆڵی دەکات ئەژار ئەحمەد ئەژار ئەحمەد بۆ ناوەڕاستی یاریگا و مستەفا مستەفا خۆشەویستان دەتوانن لە جێمی دووەمی شەوە لای خۆتان لایڤەکە شێر بکەن لە پەیجی کەناڵی دەربەندیخان کارد و پەیجی سەرەکی کەناڵ دەربەندیخان و DHD ئۆنلاین ئۆنلاین هێرشێک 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 باز دەکرێت ئۆنا هەلێکی زێڕین لەدەست دەدرێت هاندەرانی دەربەندیخان چاویان لەوە بوو گۆڵی یەکەم سەر بکەن هێرشێک لورن لا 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 یا ئەڵڵاه بۆ دەرەوەی یاریگا بۆ دەرەوەی یاریگا دوو هەلی زێڕین دوو هەلی زێڕین وەکو تومانە تۆپی پێ بە گۆڵەوە خۆشە چێژ لە گۆڵدایە خۆشی لە گۆڵدایە ئەم حەماسێتە لە گۆڵەوە دروست دەبێت نا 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 تا ئێستا هیچ گۆڵێک تۆمار نەکراوە لە خولەکی چلوچواری یارەکە دەنوەتە چەند یەک دەقە لە کات بێ کاتی زیادکراوە ماوە بۆ ئەوەی یارەکە کۆتایی بێت ناوبژیوانی ناوەڕاست کۆڕنگ کۆڕنگ
کمی یارەکە کۆتایی و بەهۆی بانگی پیرۆزی عەسرەوە ئێمە بێدەنگ بووین بە هیوای ئەوەی کە لە گێمی دۆمدا گۆڵ ببینن و چێژ یارەکە کە گێمی ڕێنێنە لای گۆڕانکاریدا. ئینشەڵا ئێمەش چاوتان لەسەر پێچەکەمان بێت گێمی دۆم دەگەڕێنێ لایتان خواتان لەگەڵ. Hatta ilgim.